لە یاری لووتکەی هەفتەی پێنجەمی خولی تازە پێگەشتوانی یانە نایابەکانی کوردستان کۆمەڵەی دووەم یانەی ئاشتی میوانداری لە سیروانی نوێ کرد. یارەکە هەر لە سەرەتاوە بابەیەزی لە نێوان هەردوو یانە دەستی پێکرد. ئەگەر چی سەرەتا سیروان هەوڵی تۆمارکردنی گۆڵی پێشکەوتنیدا، بەڵام گۆڵپارێزی ئاشتی ڕێگری کرد. لە بەرامبەردا و لە خولەکی 26 لە ڕێگەی لەدانێکی ڕاستەوخۆوە ڕەوەزانوار گۆڵی پێشکەوتنی بۆ ئاشتی تۆمار کرد. دوایم گۆڵەش ئاشتی لێرشەکانی بەردەوام بوو. جارێکی تر با سوودوەرگرتن لە هەڵەی گۆڵچی سیروانی نوێ وەزیر ئایسا لە خولەکی 38 گۆڵی دووەمیشی بۆ ئاشتی تۆمار کرد و جێمی یەکەم بە دوو گۆڵی بێوەڵام با سوودی ئاشتی با کۆتار. لە جێمی دووەمیش یارەکە تا ڕادەیەک هەردوویانە بە شێوەیەکی بەهێز دەرکەوتن. ئەگەر چی سیروان سەرەتا هەوڵیدا جیاوازیەکەم کاتەوە، بەڵام جارێکی تر گۆڵپارێزی ئاشتی ڕێگری کرد. لە بەرامبەریشدا و لە خولەکی 56 سەرکان عەبدوڕەحمان گۆڵی سێمی بۆیانەی ئاشتی تۆمار کرد. تا کۆتایی ژیارەکە هەر بەو ئەنجامە مایەوە و ئاشتی با سێ گۆڵی بێوەڵام لە یاری لووتکە سەرکەوتنی دەستەبەر کرد و سێ خاڵی دیکەی خستە سەر خاڵەکان. چەند لایەنێک لایەنی چەند بە زمانی بە ڕۆژەوە هەندێک لە یاریزان ناتوانین زۆریان لێ بکەین کە بە ڕۆژوو نەبن، تاسییرەکەتە سەر توانای جەسەیان و هەندێکشیان تەمەنیان تیپیمە تەمەنیان مناڵترە 2006 زۆرترە لەگەڵ حوتا. ئەمەش هەر جیاوازی جەسە دروستەکە لە نێوان یاریزانانی ئێمە و ئاشتیە. سپاس بەخوای یاریزانەکان لە ئاسێکی خۆیانە لە ئاسی بەرزی خۆیانان ئەلحەمدوان ئەم ڕۆژوانیمان کە سەرکەوتن بە سەریانەی سیروانە بەدەستبێن سیروان کە فرقەیەکی زۆر باش ئەم ساڵ تازە یعنی فرقەکەیان دروست کردووە. بەم سەرکەوتنەشی یانەی ئاشتی جارێکی دیکە پێگەی خۆی لە پێشەنگی ریزبەندی کۆمەڵەکەی لە خولی ناوی تازە پێگەشتوانی یانەکانی کوردستان بەستر کرد.